ەرخوازانانی بەڕێزی پۆلی هەشت ئەو کاتتان باش لە وانەی شازدەهام بەردەوام دەبین لەسەر شیکاری یوانەکانی پۆلی هەشت لەمانێدا باز لە کوردستان و میسر لە سەردەمی بڵاوونەوەی ئاینی ئیسلامدا دەکەین وەک دوو ناوچەی گرێنگتەمان موسمانان دوایەوەی کە وچکانی عراقان ڕزگار کرد برییان لە ڕزگارکردنی ناوچکانی کوردانیش کردەوە لە سەتای دەرکوتنیانەوە توان دوایی بڵاوونەوەی ئاینی ئیسلام بە شێگرشیوەکان. میلی کورد پەیوەندی و تەنسکی لەگەڵ ئاین ئیسلام هەبووە و پەیوەندی بە ئاین ئیسلامی شە کوردوە لەگەڵ ەوەدا کوردەکانی زیرا لە ڕێگەی پرۆسی ئازاکن ئیسلامەوە وەکوونەتەوەکانی دیکە بە مسلمانەکان گەیشتن و هەرچندە کەم تا زۆر پامی ئاین ئیسلام پێش بڵاوونەوەی سوپای ئیسلام ناوچکانی کوردستان لە ڕستدا بڵاوبووتەوە بەڵامبوو بۆ تۆی بڕاوابوننی میلەتی کورد هەڵکو هۆکاری سەری، پەیوەندیکردنی مسلمان کو باین ئسلامەوە لە دوای لە شکرو فراانخوازیەکانی سوپی ئسلام دێ لە ناچکانی کورسستان. فەرماندەی مسلمانان ئااززی کوریغم لە سدەمی خەلیفاوەمەری کوری ختابابدا دەستی کرد بە سەر شارەکانی زیرە لە نااتەکانی باکوری کوردستان و لە دوای ئەوبێ شارەکانی ڕسلعین نووسبین میافارخین، ئاماد،ڕها، ماردین،داررا باازیت، زۆزان و ئەزانکە چەند شارێکی گورۆببوو لە کوستانانی باکووروە تا کورسانی کووریا، لە ژێر فەرماندەی ممانزی کوریغانم هاتنەناو زیانی ئیسلامیەوە وەلا مسلمانانەوە ئازاد کران. دەزە بە سراگرنی ناوچەکانی شارە زووریش لە کوردستانی باشوور بە بە فەرمادەیی سەر لەشکی گەورە هاشمی کوری ئاتەبیبی و ئەبیی وە قاس بوو، هەنی بۆ شێش ناوچەی شارە زۆریش کەوتێژێر سااتی ناوڵەتی ئسلامی.وەدوای شکستی سوپای ساسانی سوپای ئیسلام گەشت ناوچکان ئەلوان قەسرری شیرن لە ساڵی هەفتی کۆی، دواتێ بەرەو داقوق و دوسرومات و پاشانانیش بەرە و کورە باجرمی وا تا بەرە و کەرک وکتن و دەستیان بەسەرداگێت. هاوکات لە شکی مسلڵمانان بە سەرکردایاتی جریێری کوره ئەڵی بەجەلی بەرەو خانقین چوو ئۆپەیمانانی ئاشتیانە لە نێوان کوردان و موسمانان بەسترا لە ناوچکانی موسڵ بادیینان هەولێر و شارە زوور لە سەردەستی دوبێ کوری فەرقەت ئازاد کن. ینی بە شێوەیە بەشگل لە ناوچکانی کوردانی با کورتاوەۆناغەوە و کوردستانانی باشوریش کەوت نەژێر سڵاتی دوڵلتی ئیسلامی و لە شکێکی دیکە بە فەرماندەی ئەوبوو مسا شاری توانین لە ڕێگەی نااوەندەوە بەرەو شاری دیینەوە لە ڕۆشلاتی کوردستانچیە لە ساڵیبی کچانی بۆ شوەیە دەست بە زراگرنی ناوچکانی کوردستان تد لەناان لەشککری ئسلامیەوە هەنگاوی گەورەتر دەبڕێ. سەرنجام لە شەری ناوەدا لە ساڵیبی کچ، مسلڵمانان سۆوتنیە ێگ وران مەدەسییننا بە سەر ساانیسانەکان بە فەرماندی نەمانی بنمەقرن مەزنی، ئەم شەرە بە شەری سەرکەوتنی سەرکەوتنەکان. ناسرازونگە شەرێکی زۆر گگەرە و یەک لایکەەوە بوو کەتییادا مسلمانان لە شەری ناوەنددا لە ساڵ کوچی بەتەوەتی شکستیان بە سوپای سااسی هێنا. تەمە دوای کوردسانئ دی دەست بە سراکردنی میسڵ دێ لەلاان سوپای ئسلامۆلا ساڵیبیی کۆچی، دوای دەست بە سەرداگرنی بەشی زۆر لە وڵاتی شام و عراق بە بڕیاری خەلیفا ومەری کووری خاتاپ لە شکی ئیسلام بەرەو میسر چون ئەچەندە ئا وڵاتە لە ڕاستیدا گەیشتن پێ ئەستستان بوو لەبەرەوەی بیابانی گەورە بەشێکی ڕووکاری سرریداو و سێ بەشیی کەشی برتی بوو لە ئاو دەریا لەبەرو گەیشت بە وڵاتی میمثل لە قۆناگە ئاستن بوو بەڵام بەفەرمانانی خەلیف ئەمەری کووری خاتاپ. فەرماندا ئەمرو بنو ئاس بیابانی سینای بڕی و گەیشتە دەواازەکانی دەرازەکانی میسر بۆ شێوێش دوای داچکردنی وڵاتی شامە عراق، مسلمانەن هەوڵی ئازادکردن وزکردنی وڵاتی میسرشیاندا، هەندێک شاریان ببێ شاردەست بەسەداگووت وەکو شارەکانی عریش و تووشی شارێکی ئۆتۆ نەبوون تا گەیشتە فارمە شارێک کۆن و شوورەدار بوو لە کەنالیلا کەنارااوەکانی ڕووباری، نیل مسلمانان بۆ مایمانیەک گەمارە شاری فەرمادا و دوای دو توانیان دەستی بە سەدا بگوتن و بەرەو شاری بابیلیۆن مەڵبنددی سوپابێزنتی بڕۆن و دوزاریش بەرەو شاری ئەسکنندرییا پێشڕێویان کرد لە دەنجامی ئەو وانەیە لە سەرای دەرکەوتنی و کورد پێێنی باین ئیسلام و کوردوە. لەگەڵ لەمەشدا کوردەکانی جززیرا لە ڕگەی پرۆسیی ئازاکننی ئیسلاموەکو نەتەوەکان دیکە بوون مسلمان دەست بە سەراگررتنی یاچکانی شارە زور بە فەرماندە لەشکی عاشمی کورهتەبێبیوە قاس بوو لە شکێکی دیکەشت بە فەرماندەی بوو مەساای شارریتوانی لە ڕگەی ناوەندەوە بەرەو شاری دینەوەر بچ لە ساڵی ٢ کچی دوای دە بەسە داگرنی بە شکی زۆر لە وڵاتی ش عراب مەبریاری خلیفا مەریکووری ختاب لەشکی ئیسلام بەرە م سون. بە فەرمانندی ئەمررو بنەوە ئاز و بیابانی سنیام ڕی و دەستیان بەسەر وڵاتی میسەداگر، سوپاز بۆگوێگرتنتان و کاتێکی شاد و ئانام.